بەڵێ ئازیزان بێگومان ئەزانن وەرزی گەرمایە لە وەرزی گەرما بە بەردەوامی دەوترێت ئاگاتان لە سەلامەتی پێستان بێت و لەسەر ئەم بابەتەش هەر یەکەمان تا ڕادەیەک زانیاریمان هەیە بەڵام لەگەڵ ئەوەی کە ئەم هەمووە زانیاریە بە بەردەوامی پێشکەش دەکرێت، هێشتا ئەبینین کۆمەڵێک کێشە هەیە، هێشتا ئەبینین زۆرێک لە کەسەکان لانەیە لە بەکارهێنانی دژەخۆر کێشەیان هەبێت، زۆرێک لە کەسەکان ئەگەر دەموچاویان پەڵەی هەیە لە کاتی گەرمایا ئەڵێن پەڵەکانیان زیاتر بووە، زۆرێک لە کەسەکان لە کاتی گەرمایا ئەبینیت کۆمەڵێک کێشەی پێستیان بۆ دروست ئەبێت، پێستیان زوو زوو وشک ئەبێ. ئەمانە نیشان ئەدات کە هێشتا لەگەڵ گرنگی بابەتەکە و ئەو هەموو زانیاریە کە پێشکەش ئەکرێت مەجالی ئەوەیە هێشتا قسەی زۆری تیا بکرێت. کەواتە ئێمە لە تەوەری ئەم بەشەمانە قسە لەسەر ئەوە ئەکەین لەم وەرزی گەرمایە چۆن سەلامەتی پێستمان بپارێزین. لەسەر ئەم بابەتە دوێن بە میواندارێتی زۆر بەڕێز دکتور سێنەر سامران تاڵەبانی کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکارین. دکتور سێنەر سڵاوت لێبێت زۆر سڵاو زۆر بەخێر سەرچاوم بەیانی باش بەیانیتان دکتۆر باش بەخێر بێی زۆر سەرچاوەکەم بەخێر بەیانیتان بێی. باش. دکتۆر بێگومان ئەزانین لەگەڵ ئەم هەمووە زانیاریایە هێشتا هەر کێشەی پاراستنی پێست لە وەرزی گەرمامانا هەیە جەنابت وەک پزیشکێک بە حوکمی بەرکەوتنی ڕۆژانەت لەگەڵ سەردانکاران و نەخۆشەکانا دیارترین ئەو گرفتانەی کە لە وەرزی گەرمایا خەڵک بە دەستیەوە ئەناڵێنن کێشەیان بۆ دروستەبێ چییە؟ وەڵایی زۆربەی گرفتەکان یانی یەکەم شت پەڵەیە زۆربەی کە زووتر دەرەکەوێ کە خەڵک پێی ئەزانێ پەڵەی بۆ دەرەچێ melasma کە کەلەفی پێ ئەلێن یا ماڵەی پێ ئەڵێن یا شڵی کە freckles ی پێ ئەلێن لەسەر لوتیان یا لەسەر دەموچاویان تۆزێ خاڵی بچوکیان بۆ دەرەچێ بەوانە زووتر ئەبینن لە لە شتە درێژخایەنەکان دوای ئەوە درێژخایەنەکان زیاتر مەتەلەن skin cancer ە کە تۆزێ سەڕەتانی پێستە basal cell carcinoma یا squamous cell carcinoma یا خاڵەکە بێتە کانسەر ئەوانە درەنگتر دەرەکەوێ ئەوانە 20 ساڵ 30 ساڵ تۆ هەتاو لێت بدا ئنجا ڕەنگە دەرکەوێ بەس خەڵکەکە بە عام نەخۆشەکان بە عام پەڵەکە زوو ئەبینێ ئەوە یەکسەر دێ بۆلامان دکتۆر ئەوەم بۆ دەرچووە چونکە ڕوخساری تێکیاوە شکلی گۆڕیوە زیاتر ئەوەی پێ دەرەکەوێ باشتر ئەوەیە دژەخۆر بەکار بێنێ، بەڕاستی خۆشبەختانە خەڵکێکی زۆر ئێستا وشیارن، جاران زۆر کەم ئەمان بینیان، دە ساڵ پێش ئێستا لە کلینیک نەخۆش کەم ئەیوت دژەخۆرێ باشم بۆ بنوسە، ئێستا زۆر لە نەخۆشەکان هاتووە بۆ لەیزەر تخوا دکتۆر شەبینم با دژەخۆرێ بگونجێ بۆ پێستم، ئەم پێستم چەورە من پێستم وشکە، خەڵک زیاتر هۆشیارن لە جاران، ئەوە شتێکی دڵخۆشکەرانەیە بەڕاستی. تۆزێ یانی بۆ علمیەن باشتر ئەوەیە کە لە دەوە بۆ چوار ئێمە زۆر نەچینە بەر هەتاو هەوڵ دەین خۆمان بپارێزین دژە خۆر لە سەیا 50 زیاتر SPF ی 50 زیاتر بەکار بێنین زیاتر ئەگەر ئەو بێت کەسانی کە SPF ەکەی دکتۆر؟ SPF لە 50 بەسەرەوە بەکار بێنین لە پەنجاوە خراپ نییە ئیتر لە پەنجاوە بەکاری بێنێ هەیە 70 سا بۆ ئەو کەسانەیە کە زۆر ماڵەی بەقوەتیان هەیە یا دووگیانن ئەوانە زیاتر معرەزن بۆ ئەوەی ماڵەیان بۆ دەرچێ ئەو کەسانەی کە زۆر ئیشەکەن لەبەر هەتاو کرێکارێکە لەبەر هەتاوە هیچ سێبەری نییە کڵاو بکا ئەوە زۆر زۆر باشە کڵاوێکی گەورە بکا بۆی بۆی هەرچۆنێ بێ کڵاوەکەش ئەوەنە protection ی ئەکا ئەوەنە ئاگای لێی ئەبێ لە UV light ەکە کەم ئەکاتەوە هەتاوەکە بە بە ڕاستەوخۆ لێی نایە sunglasses عەینەگی هەتاو عەینەگی شەمسی زۆر زەرورە تەبعەن خەڵکانێک هەیە توشی mechanical aging ئەبن یانی پیر ئەبن زۆر زۆر زوو پیر ئەبن ئەو خەڵکانە لۆچیان بۆ دەرەچێ لێرە و لێرە ئەوە زۆربەی خەتای ئەوەیە کە sunglass بەکار نایەنێ ئەو لەبەر هەتاوەکە دائیمەن دەمچاوی گرژ کردووە ئەم ماسولکانە بەکار دێنێ so ماسولکەکان کە زۆر بەکاری بێنی توشی hypertrophy ئەبێ گەورەتر ئەبێ کە دوو ماسولکەش گەورەتر بوو بەینی ئەبێتە خەتێک یانی ئەبێتە wrinkles ێکی گەورەی قول so sunglass زۆر زۆر باشە خسوسەن بۆ وڵاتی ئێمە هاوینەکەمان زۆر زۆر گەرمە هەتاوەکەمان زۆر بەقوەتە ئەوە یەکێ لە شتەکانی ترە بۆ خانمان دەمچاوت زیاتر لە هاوینە لە زیاتر عارەقاکاتەوە چەورێکانی زیاتر دەرەچێ بۆیە پێویستەکا مکیاجیشی پێوەیە دەموچاویان. پێویستەکات جوانتر دەمچاویان بشۆن ئاگایان لێ بێ شەوان باشە. مەیکەپ ڕیموڤەڵ بەکار بێنن زۆر دووگیانەکان زیاتر یا ئەوانەی کە حەبی مەنعی حەمل ئەخۆن یا ئەوانەی لەولەبیان داناوە ئەوانە هۆرمۆناتیان ئەگۆڕێ ئەوانە زیاتر کاریگەریان هەیە بۆی توشی ماڵە بن یا توشی ماڵەی حەمل بن ئەوانە زیاتر ئەبێ ئاگایان لە زۆر خۆیان بێ. باشە دکتۆر باسێکی ئەوە بکەین یانی وەکو خۆشت ئاماژەو پێ کە زۆر جار ناڵێین کە وەرزی گەرما ئەبێ خۆمان بپارێزین بەڵام ئەبێ ئاگاشمان لەوە بێ پزیشکە بەڕێزەکان کاڵێن وزەی خۆر پێویستە بۆمان کە ڤیتامین دی تایە بەڵام کاتەکان بەش کراوە کە لەو کاتەی کە نەمانتوانی وزەی خۆر وەربگرین ئەو کاتانەی کە کە پلەکانی گەرما بەپێی هەڵکەوتنی جوگرافیای ناوچەکەمان. پلەکانی گەرما زۆر بەرزە بێتەوە یانی سووتانن دروست ئەکا بە تایبەتی ئەو ناوچانەی کە ڕۆژانە بە دەرەوەیە دەستەکانمانە دەم و چاومانە ملمانە هەتا سنگیشمان ئەمانە ئێمە چۆن بتوانین ئەمانە بە شێوەیەکی باش ئەگەر کارێکمان نەبێ نەچینە بەر خۆر پارێزگاری لێ بکەین پەنا نەبەین بۆ دژە خۆر بڵێین تر دژە خۆرمان لە دەم و چاومان ناوە با ئیتر بەردەوام لە بەر خۆرەکەیا بین لەوانەیە زۆر کەس لە کەسێکەوە بۆ کەسێکە کە بەڕێزتان لەوانەیە باشتر زانیاریەکتانتان هەبێ پێستەکان بگۆڕێ لەوانەیە زۆر کەسێ پرسیاری ئەوشی لە تۆ کردبێ کە دژەخۆریشی بەکارێ ناوە بەڵام پێست یەرە سوتێ پێست هەڵەیە ئەمانە چۆن بتوانین کاری لێ بکەین؟ خۆی بە پێی کە پێست پێست شەش جۆرە لە type یەکەوە بۆ شەش type ی یەکەوانی کە چاویان شینە و سەوزە و قژیان زەردە هیچ میلانینیان نییە پێستیان وەکو قۆقازیەکان زۆر سپیە ئیتر تا ئەچێتە ئەفریقیەکان کە زۆر زۆر ڕەشن و قژیان نیگرۆیە و چاویان زۆر زۆر ڕەشە و پێستیان ئیتر ئەوە ئەوە type ی شەشە بە عام عیراقی سێ و چوارە یانی هەمانە تۆزێ کاڵ هەمانە تۆزێ تۆخ کەممان ئەچێتە پێنج تەبعەن تا پێست ئەسمەرتر بێ تا موشکیلەی زۆرترە بێ بۆ هەتاو چۆ تۆ کە پێستت سپی بوو میلانینت کەمترە بۆ پەڵە و ماڵە ئەڵێم ئەمە بەینەما ئێمە میلانینەکە ئەمان پارێزێ بۆ کانسەر بۆ skin cancer so ئێمە کەمتر توشی سەڕەتانی پێست ئەبین لە سپی پێستێ ئەوان زیاتر توش ئەبن ئەوان زیاتر ئەبێ خۆیان بپارێزن بۆی توشی سەڕەتانی پێست نەبن ئێمە ئەبێ زۆر خۆمان بپارێزین بۆی توشی ماڵە و پەڵە و شڵی نەبین بۆ کاتەکان لە دەوە بۆ چوار لای ئێمە هیچ گونجاو نییە تۆ بڕۆی ڤیتامین دی وەرگری لە برەوی پێستت ئەستوێ یانی لە لە هەشتەوە بۆ دە یا لە دوای لە دوای پێنجەوە بەڕاستی چکە یانی زۆربەی کتێبخانە لەن چوار بەس ئێمە لە دوای پێنجەوە تەقریبەن تۆزێ UV light ەکە کەمە بێتەوە و هەتاوەکە کەمتر ئەبێ بۆ ئەوە ئەبێ یانی تۆ نابێ بڕۆی تە پێشی هەتاوەکە بلی ڤیتامین دیم وەرەگرێ و sun protection بەکار نێنی یا هەیە ئەلێ ئەگەر من دژە خۆر بەکار نێنم بک بهێنم سوودمەند نابم لە ڤیتامین دی نا وانیە ئەو لەسەر شتە خراپەکان ئەتپارێزێ و still ئەگەر دژە خۆرت هەبێ تۆ هەر ئیستیفادە ئەکەی لە لە ڤیتامین دی یانی دژە خۆرتش کردبێ زیاترش ئیستیفادە ئەکەی لە ڤیتامین دی دوو وڵاتی ئێمە موشکیلەکەمان ئەوەیە ئەوەنە گەرمە یانی من زۆر کەم فەحسی ڤیتامین دی ئەنوسم بۆ نەخۆش ئەبینم تەبیعیە زۆر زۆر کەم دائیمەن کەمە لەبەر چی لەبەرئەوەی ئێمە بەس دەست و دەمچاومان دیارە ئەوروپیەک ئەچێتە هاوینەکە ئەچێتە بەر هەتاو خۆی ڕوتەکاتەوە و لە بەر پێشی بەحرەکە هەموو لەشی معەڕەزە بۆ ڤیتامین دی هەمووی سوودمەند دەبێ لە ڤیتامین دی ئێمە ئەمەنەی دەموچاومان و ئەوەنەی دەستمان و لەبەرئەوەی هەتاوەکە ئەوەنە گەرمە بە ڕاکردن ئەچینە ناو سەیارەکە و بە ڕاکردن دێینە ماڵەوە بۆیە هەتاو لێمان نادا بە بەو ئاستە بۆیە هەموومان ڤیتامین دیمان کەمە یانی من زۆر کەم ناڵێم لە کلینیک فەحسی ڤیتامین دی تەبیعیم بۆ دەرچێ یەکسەر لێ ئەپرسم یا لە ئەوروپا ژیاوە یا زۆر خۆی ئەداتە بەر خۆر یا پێشتر پێشی من چۆتە دکتۆرێکی تر ڤیتامین دی وەرگردووە بۆیە ڤیتامین دیەکەی تەبیعیە. بەداخەوە. جا دکتۆر لەسەر دژەخۆر جەنابت کە زۆر بە بابەتەکە گرینگت زانی با لەسەر ئەم بابەتە خاتوونەکان بە بەردەوامی پێیان ئەوترێت دوو سەعات جارێک ئەگەر لە دەرەوە بن دژەخۆرەکانتان تازە بکەنەوە بەڵام لەگەڵیشیا ئەزانین ئەمان کە دژەخۆرەکەن میکیاجیش بەسەریا ئەکەن ئێستا زۆر جار ئەم پرسیارە بەلایانەوە هەیە یەعنی من دوو سەعات جارێک دژەخۆر ئەبێ تازە بکەمەوە یەعنی میکیاجەکەم لە سفرەوە هەمیسان بیشۆرم میکیاجێکی تر بەسەریا بکەم بەسەر ئەم میکیاجە من دژە خۆر بکەم ئایا سوودی هەیە؟ ئەم پرسیارە زۆر لایان دروست دەبێت. خۆی لەسەر ئەوە بۆیە ئێستا دژە خۆر هەیە کە مەیکاپی تێیە ئەگەر تۆ ڕەنگی ئەوە. جۆرێکی دژە خۆر پەیا بکەی کە مەیکاپی تێبێ کە یانی لەو مەیکاپە بێ کە تۆ تۆ حەزت لێیە تۆ ئەتوانی هەر ئەوەی خۆت پێویست ناکا بیشۆی ئەتوانی لەسەر ئەوەشەوە بەکاری یانی بێنیتەوە ئەمانیش سوودیان هەیە. بەڵێ و مەیکاپەکەتیش زۆر تێک نادا چونکە خۆی هەر عەینەن مەیکاپە مەیکاپەکە تازە ئەکاتەوە جوانتری ئەکاتەوە دژە خۆر ئایا مەیکاپی تێیە یا تێی نییە بۆ علمیەن وەکو یەک وایە cosmetically تۆ حەزت لە کامەیانە خۆت ئەویان هەڵەبژێری پیاوان بە عام حەزیان لێیە کە مەیکاپی تێ نەبێ خانمان حەزیانە مەیکاپی تێ بێ و بۆ پێستی چەورە یا پێستی وشکە ئەوەشمان جیا کردۆتەوە و ئێستا زۆر ئەنواع هەیە هەیە fluid matte ە یانی هەیە کرێمە هەیە جێڵە هەیە حەتا وەکو powder ە ئێستا نەوعە شەریکاتێک هەیە فرەنسیەکان زۆربەیان هەر وەکو مەیکاپی ئیعتیادیە تۆزەکەیە نیە بە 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 ئسفەنجێ لێدەن و لە عەینەن کاتا sun protection ە. دکتۆر باسی ئەوە بکەین زۆر کات بۆ نمونە ئێمە کەش و هەواکەمان جیاوازە با وڵاتێ بە نمونە بێینە وڵاتی سوید کابینەی ئەوان ئێسا هاوینەکەیان هاوینێکە هەتاو هەیە بەڵام شێدارە هەمیشە تەڕە یانی هەستەکەی کە هەرچ کەس و کارێکمان هاتۆتەوە بەر ئەوە کەوتوین ئەڵێ ئەو ماوەیە لێرە نەبووی بەخوا پێستت زۆر جوان بووە لە دەرەوە بوو یانی ئەم شێداریە وا هەست دەکەی کە تر بەردەوام پێستە ڕوون ئەبێتەوە بەڵام لای ئێمە چونکە وشکە لەوانەیە بەردەوام گرفتەکە زیاتر بێ. من پێم خۆشە بۆچوونی تۆ وەرگرم یانی کەسوکارێک هاتۆتەوە لەوێ بێ ئەوەی کە هیچ ڕەچەتەیەکی پزیشکی ئێرە تۆ چوزانی پێستی ئەم چۆنە ئەڵێ ئەمەم بۆیە ناویتەتەوە ئەمە quality زۆر باشە بەکاری بێنە بەڵام تۆ لێ بەکاری هێناوە بۆ تۆ باشە ئەوێ نۆعێکی کەیە کەش و هەواکە شێوەی کەیە بەڵام ئێرە جیاوازە تۆ بۆچوونت چیە لەسەر ئەمە؟ ئەوە گەورەترین کێشەمانە لە لەوانەیە زۆر ئەوە بەرکەوتت. گەورەترین کێشەمانە لە هەموو یانی تۆ نەخۆشەکە بینی بۆ ئەکزیما دوایی یەک عەلاگە کرێمت بۆ دێنێ ئەمە براکەم هێناوێتی ئەوە کاکم بەڵێ بەڵێ. هێناوێتی ئەوە خوشکەکەم بۆی هێناوم بەخوا زۆر زۆر باشە پارەیەکی زۆری داوە بەڵێ پارەیەکی زۆری پێیاوە بەس ڕەنگە بۆ تۆ نەگونجێ بۆ تۆ نابێت یانی بەڵێ. لە هەموو لە هەموو نەخۆشیەک وایە ئەوە تۆ کابرا توشی نەخۆشیەکی خراپ بووە کانسەر بووە پێویستەکا لای بە پێویستە کات لێرە دکتۆری پسپۆر بینیوە خوشکەکەی لەوێ چۆتە لای دکتۆرێکی GP دکتۆرێکی عام ڕەسمێکی خوشکەکەی پێشان داوە وتێتی وەڵای ئەو کرێمە با بەکار بێنێ و سەردانی دکتۆر کا تەبعەن ئەو ئەو فەقەرەیە لا بە سەردانی دکتۆر کا لەوێ هاتووە ئەوێ بەو کرێمە چاکەوە بێ ئەوە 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 شتێکی زۆر زۆر کێشەیە لای ئێمە جا تا قەناعەتی پێ دێنی کە ئەمە بۆ تۆ نابێ ئەوە لێ من کاکم بۆ هێناوە کاکم زۆر خۆشەوێم ئەی کاکە ڕەبتی بۆوە نیە یانی. زۆر جار وایە چون ئەویش سوودی لێ بینیوە کاتە بێ ئەمیش سوودی لێ ببینێ. بالضبط ئەمیان پێستی چەورە ئەویان پێستی وشکە ئەمیان حەزی لە مەیکاپە ئەویان حەزی لە مەیکاپ نیە ئەم invisible ەکەی ئەوێ یانی فەرقی هەیە تۆ دوو کەس تۆ دوو کەس ئەڕوا بۆ مەتعەمێ دوو جۆری جیاواز خواردن داواکا ئینجا لە ڕاستە. کرێم و لە عیلاجا ئەکید فەرقی هەیە دوو ئەم پێستی سپی بێ جۆرێکی تر دژە خۆری ئەوێ ئەو پێستی زۆر ئەسمەر بێ جۆرێکی تری ئەوێ. وایە جا دکتۆر سێنەر یەک بابەتی ترمان هەیە بە قسەکەی جەنابت ئێمە هەتایەکی زۆر بە قوەتمان هەیە لە وەرزی گەرمایە زۆرێک لە کەسەکان بە تایبەت خاتوونەکان لە ماڵەوەن بۆ نمونە بالکۆنێک ئەچن حەوشێک ئەچن چەند خولەکێک لەبەر هەتاوەکە ئەمێننەوە دێنەوە ژوورەوە لەم کاتانەدا دژە خۆر بە دەموچاونیەوە نییە چونکە ئەڵێ بۆ نمونە لە ماڵەوەم یان لە شوێنی کارەکەیەتی ئەڵێ من ناچمە دەرەوە هەر بۆیە لەوانەیە دژە خۆرەکە یان دووبارەی نەکردبێتەوە لەم کاتانە کاتێک دێتە ژوورەوە هەست دەکات دەموچای وشک بووە ئەڵێی سووتاوە دەموچای یەعنی بە یەکی دوو خولەکیش تەنانەت لەم کاتەیا ڕێنمایی ئێوە بۆ کەسانە چیە چی بکەن؟ ئەوش یەکێ لە کێشەکانی ترە کابرا ماڵی لە سیتەکە لە بەر هەتاوەکەیە هەموو پەنجەرەکانی گەورەیە پەردەکانی کردۆتەوە پێستی سوتاوە کە پێی ئەڵێی دادە تۆ ئەبێ خۆت بپارێزی لە من هەر لە ماڵەوەم یانی ئەو ئێمە موشکیلەی ماڵەوە و دەرەوەم نییە بلعکس تۆ لە دەرەوە بی لە ئۆفسێ بی هەتاو لێت نەدا دژە خۆرم ناوێ دکتۆر بۆ نمونە دژە خۆر بۆ شوێنێ ئەوەیە کە گەرم تۆ لەبەر بوو. هەتاو بی هەتاو هەبێ شەو نامەوێ دژە خۆر هەر ئەوە وانیە بە لە بە بە کەی ڕۆژ کات دژە ئەمەوێ. خۆر بکرێت ئێستا بۆ نمونە هەر ئەو قسەی جەنابت کەسەکە پەنجەرەی ماڵەکەی گەورەیە ئەڵێ خۆ لە ماڵیشەوەم ئا لێ دژە خۆ لە خۆر ماڵەوەم ناکرێت. زۆربەی وا ئەڵێ دکتۆر من هەر دەرنەچوومە هەر لە ماڵەوەم بەخوا من ژنی ماڵەوەم ئێ تۆ لە ماڵەوەی بەس لە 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 باخەکەی لە لە دەرەوە هەتاو لێت ئەدا لە بەیانیەوە تا ئێوارە ڕاستە. فەرقت زۆر خراپترە لە لە موهەندیسێک کە لەبەر هەتاوەکەیە چوە ئەو خۆی ئەپارێزێ دژە خۆر بەکار بێنێ ڕەنگە کڵاو بەکار بێنێ تۆ هیچ protection ێ بەکار نایەنی ئێمە ئێمە ئەلێین دژە خۆر بۆ خۆر هەتاو هەبێ لێی دە هەتاو نەبێ لێی مەدە شەو بێ لێی مەدە لە سویدی هەمووی هەورە لێی مەیە یانی هەورش هەورش جوزئێ لە UV light ەکە دێنێ دێنێتە ژوورەوە باشترە بیکەی بەس جوزئێکی زۆر ئەپارێزێ یانی ئیتر بۆیە ئەوان پێستیان جوانترە چونکە UV light ەکە دائیمەن هەور و بارانە زۆر کەم لە تیشکی زۆر هەتاوەکە باشە دکتۆر با بچینە لەوەی کە ئەگەر دژە خۆر بەکار نەیەنم چەتر بەکار بێنم ئەگەر دژە خۆر بەکار نێنم کڵاوێکی گەورە بەکار بێنم ئەگەر دژە خۆر بەکار نێنم دەستەکانم داپۆشم وە زۆر جاری زۆر کەس ئەبینین مناڵەکەی بە باوەشەوێ بەڵام لەچکەکی یاوە بەسەریا ئەمانە تا چەند کارێکی باشە ئێمە بیکەینە نەریت بۆی کە بتوانین کارێکی پێست زۆر زۆر بپارێزین. باشن بەڕاستی خۆی ئەساسەن ئەمەی چەتر لای بە عارەبیش پێلێن شەمسیە جاران بەڵێ. بۆ هەتاو بوو مەتەریە نیە یانی ئێستا ناوی ناوی ئەو چەتر هەموومان ئەزانین بە عارەبی پێلێن شەمسیە وانا بۆ مەتەریە نیە بۆ باران نیە بۆ هەتاوە خۆ سۆ جاران لە چینیەکان هەر سعودیا و کردویانە لەو بە کەلتوری وڵاتانە. خۆیان چینیەکان هەر کردویانە بە کەلتوری خۆیان بۆ پارێزکاری خۆیان. بالضبط عەینەن پارێزگاری هەیە چکە حیساب بەڵێ. کە تۆ لە ژوورەوەی حیساب کە تۆ لەبەر سێبەری کڵاوەکە عەینەن عەینەن ئەمان پارێزێ دەست کێشێک ئەکەی هەتاوەکە ناگاتە دەستت عەینەن ئەمان پارێزێ بەس خۆی دژە خۆر دوایی دروست بوو بەڵێ. جاران ئەوانە یەکەم جا ئەوانە دروست بوو بەس تۆ حەز ناکەی بە چەترێکەوە بسوڕێیتەوە لە ناو بازاڕ جار جار قورسە ئزعاج دەکا هیلاک دەکا بۆیە دژە خۆرە کرێمێکە لێ ئەدەیت و تا دوو سەعات بۆ چوار سەعات ئەتپارێزێ ئیتر ئەوە ئاسانترە بەس کاریگەریەکی زۆر باشی هەیە. ئەنجا نەریتێکیشمان هەیە با دکتۆر حەزەکەم لێرەوە تۆ بۆمان ڕوونکەیتەوە ئەچین بۆ سەیران بۆ دوکان پێنج شەش نەفەرین بە کچ و کوڕەوە بە خێزانەکەوە یەکێ دژەخۆرێ دەرێنێ ئەڵێ کێ پێویستی پێیەتی ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە هەمووی بەو شێوازە ئەو شتە بەکار بێنێکەوە پێیەتی ئەگەر یاخود. پێستیان وەکو یەک بێ بەڵێ بەس عادەتەن پێستیان وەکو یەک نییە ئەمەیان چەورە دژەخۆرە ئەمەیان پێستی وشکە دژەخۆرەکەی چەورە بۆ پێستە چەورەکە زیپکە دروست دەکا یانی بەڵێ. عادەتەن وەکو یەک نییە موستەحیلە تۆ پێنج کەس بێ هەمووتان یەک پێست بێ گەر براش بن یانی دوو برا دا دوو خوشک لە دانەیەکیان زیپکەی زۆرە پێستی چەورە هەیە ئەوەکەی ئەکزیمای هەیە پێستی وشکە. ئەگەر یەک پێست بن ئەتوانێ بەکاری بێنێ بەس بە عام یەک پێست نین. باش دەوری چاو دژەخۆری لێ ئەدرێ دکتۆر؟ بەڵێ. باشە جا من ئەو پرسیارەکەش تا جوابی دەست نەکەوت سەرکۆ کە پرسیارەکەی کردەوە با من ئەم جوابەش لە جەنابت وەرگرم دکتۆر بۆ کەسێک کە ئێستا وتم پێستی تووشی سووتان بووە لەبەر هەتاوە کەسی وایە تەنانەت ئەچێتە سەیران پێستی جوان جوان یەعنی ئازاری ئەبێ دوای جێگای سووتانەکەی ئەمانە چی بکەن؟ ئەو شەخسانە پێیان یانی عیلمیەن پێیان ئەلێن photosensitive یانی پێستیان photosensitivity هەیە حەساسن بە بە هەتاو حەساسن بە تیشک ئەوانە زۆر زەرورە دژە خۆر بەکار بێنن هەیە سوورە بێتەوە هەیە توشی rosacea ئەبێ دەمچاوی توشی دەردە پەمە ئەبێ ئەوانە زۆر پێویستە بیکەن بەس کە سوتا ئەو کاتە ئەبێ عیلاجی سوتاننی پێستی کەین ئەبێ سەردانی دکتۆرێکی پێست بکا عیلاجی پێستەکە بکا و دوای ئەوە هەمسان خۆی بپارێزێتەوە بۆی وای لێ نەیەتەوە ئینجا کە پێست بسوتێ زیاتر کاریگەری ئەوە ئەبێ ماڵە دروست کا ئەبێ ئەو فەترەیە زۆر زۆر ئاگای لێ بێ تەنانەت کە ئێمە لەیزەر ئەکەین لەیزەری موولابردن لەیزەر بۆ چاڵەکان ئەکەین بۆ ئەو کەسانەی ئاسەواری زیپکەیان هەیە ئەلێین ئاگاتان لە هەتاو بێ زۆرتر چۆ پێستەکە خۆی سوتاوە خۆی ناتوانێ protection ی خۆی کا بۆیە پێویستەکا زیاتر دژەخۆر بەکار بێنی و زیاتر ئاگای لێ بێ. بەکارهێنانی ماسکەکان کە ئێستا بەکارئەهێنرێت چەند جۆرێکی جیاوازیش هەیە لەناو بازاڕا ئەفرۆشرێ ئەمە تا چەند ڕێگەیەکی باشە وەڵایی بۆ خراپ پارێزگاری لە نییە پێست؟ زۆربەی ماسکەکان بەس عەینەن بۆ چ کەسێ کابرا ماسک زۆربەی ماسکێک ئەکڕێ ڕەفیقەکەی ئیستیفادەی لێ کردووە ئەچێ ڕێک لەوە ئەکڕێ ماسکەکانش وایە بۆ پێستی چەور بۆ پێستی وشک بۆ پێستی ئەسمەر بۆ پێستی سپی هەیە سروشتییە زۆر ئیمانمان پێی نیە نازانین چۆن کردویەتی هەیە عیلمیە scientific ە شەریکاتی موحتەرەم کردویەتی ئیستیفادەیەکی زۆر زۆر باشی هەیە. زۆر باش دکتۆر کاتێ ئێمە باسی دژە خۆر ئەکەین زۆر جار یەکەم جار خەیاڵمان بە لای خانمەکان ئەچێت لە پلەی دووەم پیاوان بەداخەوە لە ئەخیرەوە مناڵانمان لە بیر ئەکەوێتەوە مناڵان لەم وەرزی گەرمایە چی بکەن و چیان بۆ بکرێت؟ تەبعەن مناڵان پێستیان ناسکترە پێستیان هەستیارترە دژە خۆر ئێستا خۆشبەختانە هاتووە زۆربەی هاتووە بۆ مناڵ نوسراوە بۆ kids زۆربەی بەکار دێ بۆ مناڵ و بۆ گەورە الحمدللە ئەوە ئێستا هەیە لە بازاڕەکانی ئێمە زۆر زۆر هەیە و خەڵکێکی زۆرش ناڵێم ئێستا وشیارترە دژە خۆر بۆ خۆی ئەکڕێ و بۆ مناڵەکەی ئەکڕێ ئەوانە تۆزە خۆشبەختانەیە بۆ ئێمە. لە چەند ساڵیەوە تۆ ئەتوانی بۆ وەڵا مناڵ ئەتوانی لە مناڵیەوە بەکاری بەکاری بێنی خۆی مناڵ بە عام ئێستا کەمتر ئەچێتە بەر هەتاو یانی ئەو بەڵێ. کە ئەچێتە ڕەوزە کە ئەچێتە حەزانە کە ئەچێتە دایانگە یا لە سکولا زۆر هەتاو لێی نادا وەکو پیاو نییە ڕەنگە کابرا موهەندسێکە لە بەیانیەوە لەبەر هەتاوە تا ئێوارە کابرا لە عەلوە ئیشەکا لە بەیانیەوە لەبەر هەتاوە بۆیە کەمتر تەئسیری هەیە لەبەروی کەمتر لەبەر هەتاون بەس دژە خۆر بۆ هەموو عومرەکان هەیە ئێستا ئەتوانی بەکاری بێنی لە مناڵێوە و سوودمەندێکی زۆری هەیە من خێزانەکەم ئێستا زۆر زۆر باشە بۆ ئەوە زوو زوو مناڵەکانم کە بچین بۆ سەیران بچینە سەر بەحر شتێ یەکەم شت لە مناڵەکانەدا دوای دوای فکری خۆمان ئەکاتەوە. زۆر دوایی باشە ئەزانن چەند باش بووە. دکتۆر بێینە سەر ئەوەی کە لەوانەیە هەندێ جار ئەو کەسانەی کە یەنە لاییەوە پەڵەیەکیان بۆ دروست هەبێ یاخو گرفتێکی پێستیان بۆ دروست هەبێ لە بەکارهێنانی کۆمەڵێک کەرەسە کە نەشارەزاییان هەیە تیایا بۆ نمونە ئەڵێ ماست و ئەمە تێکەڵ کە لەگەڵ ئەمە و ئەمەیا تێکەڵی کە لە پێستی بە پێستە تەواو تەواو ڕوون ئەکاتەوە و پیسی تیا نایەڵێت و چەوری تیا نایەڵێ بەڵام دوایی کە چەند جارێ بەکاریەنێ پەڵەیەکی بۆ دروست هەبێ ئایا تا چەند گرنگە پێشتر پرسیاری پزیشکت هەبێ ڕەچەتەت هەبێ لە خۆتەوە کەرەسە بەکار نەهێنی. خۆی کرێم و دەرمان و عیلاجش لە ئەخیرا لە لە گیا و لە شتی سروشتی دروست کراوە بەڵێ. بەس دروست کراوە بە بە جۆرێ کە تۆ پێستت بتوانێ absorb ی کا پێستت بتوانێ هەڵی مژێ بە بە جۆرێ دروستیان کردووە تاقی کردنەوە کراوە لەسەری ئایا ئەمە بۆ چەند کەس زەرەری هەبووە بۆ چەند کەس زەرەری نەبووە بیدایە لەسەر ئاژەڵ بەکار هێنراوە دوایی لەسەر حەیوان بەکار هێنراوە ئینجا ئەم کرێمە وتویانە ئەمە safe ە بۆ سەیا ئەوەنەی خەڵک هیچ موشکیلە ناکا بە نسبەیەکی کەم لە خەڵکەکە کێشەیەک ئەکا ئێ لێرەرا لە خۆیەوە ئەلێ سیر بدە لە شوێنی پێست موەکە دێنێتەوە ماست بدە لەوە ڕەنگە ئەو سیرە بۆ من ببێ ڕەنگە بۆ تۆ پێستت بسوێنێ ڕاستە. یانی تۆ هیچ دیراسەیە نەکراوە ئایا ئەم سیرە تا چەند باشە ئێ ئەو زۆربەی شتەکان چومەتە لای دکتۆری گیایی بالۆکە لابە ڕە براکەم زۆر باش بوو بەس من چاڵێکی ئەونە گەورەم بۆ دروست بوو بزەبت یانی حەتا لەیزەرەکان تەجروبەیەکی زۆر کراوە ئەمە بۆ چ جۆرێ پێست ئەبێ لەیزەر هەیە بۆ ئەسمەرە تۆخەکان نابێ موو لابردن لەیزەر هەیە بۆ بۆ پێستی سپی ئەبێ لەیزەر هەیە بۆ مووی زەرد نابێ so ئەمانە هەمووی دیراسە کراوە لەسەری ئنجا وتویانە ئەمە بۆ ئەم جۆرە خەڵکە ئەمە بۆ ئەم جۆرە خەڵکە وایە. زۆربەی خەڵکە لە خۆیەوە ڕوا وەڵا ماستی لێدە باشە بێ وەڵا ترۆزی بدە خەیار دانە لەسەر چاوت باشە بێ ڕەنگە حەساسیەت هەبێ بە خەیار وایە. پێستت ئەوەنە سوورەوە بێ دوای ئەوە کاریگەرێکی خراپ بێ لەسەر پێستت ببێتە پەڵە. کەواتە بە بۆیە من پێست قەت خۆت لەگەڵەوە نیم بناسی. بەڕاستی. دکتۆر ئەگەر بە کورتی جوابی پرسیارەکەم بەیتەوە هەندێک لە کەسەکان بە تایبەت لە پیاوانە پێستیان دوو ڕەنگە بێت ژێر تیشێرتەکەوە ڕەنگی لە پێستی تیشێرت بەرەو ئاسایی خۆنە خوارەوە. لەوە بەدواوە دوو ڕەنگ یانی وەڵا ئەمێنێتیشەوە سەیان لەوە چارەی وایە هەیە؟ سەیان لەوە وایە تەبیعی ئەگەر فەترەی قۆڵ درێژ بکا پێستی ئەگەڕێتەوە وەکو یەک تۆخترینی تۆخ کردنی پێست و ماڵەکە ئەساسەن خۆی ڕەنگی پێستەکەی نەگۆڕیوە بەڵێ. میلانینەکەی زۆر کردووە لە هەتاوەکە وەری ئەگرێ و دوای ئەوە بە ئەسمەرتر دەری ئەخا وایە. یانی ئەگەر ئێمە هەتاوی لێ ببڕین ئەو پێستە ئەگەڕێتەوە وەکو جاران بزەبت ئەگەر بچێتە سوید ئەو کابرایە شەش مانگ زستان لە سوید بێ سێرەکەی ڕەنگی وەکو جاران ئەگەڕێتەوە. کەواتە لەم مانگە حەزەری خۆیان کەن لەم چەند مانگی گەرمایە بزەبت ئەگەر قۆڵ تیشێرت درێژ لەبەر بکا ئەو وایە. مشکلەی زۆر نابێت. باشە زۆر زۆر دەستەکانت سپاست خۆش بێت ئەکەین دکتۆر سەرچاوم. سپاس بۆ مەمنون تۆ بۆ بە هیوای ئەوەی ئامادەبوونی بەڕێزت. ڕێنمایەکانی هەموومان بتوانین جێبەجێی بکەین.